بڕوام پێ بکە. تۆ درۆ دەکەی. لە مۆلی و جێمسم پرسی گوتیان نازانین باوەڕیان پێ دەکەم. بەڵام تۆ ناکرێ نەیزانی هەرگیز. نازانم، دڵنیابە نازانم. بەڵێ. تۆ بەردەوام خۆت بێدەنگ دەکەی لە کاری وا. ئای، ها، تکا لێ دەکەم خاتوو مێشکێ. وازم لێ بێنە. خوشکەکەم تکا دەکەم دەستم وای لێ بەردە. مەکە. نەکەی وازم لێ تخوا بێنە. وای لێ مەکە. دەستم خاتوو بەردە. مێشکێ. چیت دەوێت؟ باشە هەواڵێکم بۆت هێناوە. خێرا بڵێ. من دەزانم ئێستا سالی لە کوێیە. چیت وت؟ چی دەڵێی؟ بەڵێ. سالیم بینی بە دزیەوە چووە ماڵەکەی تەنیشتمان. چیت گوت؟ بەڵێ خاتوو مێنشن. خوشکەکەم. ئەمە چ کارێکە؟ خوشکەکەم. ئای لەم کارە. ئەگەر ڕاست بێت چوبێتە ئەو ماڵەی دراوسێمان تێناگەم دەبێ سالی چی بکا لەوێ؟ ئای کە گەمژەی بۆ تێناگەی هۆیەکەی چیە؟ داوای لێبردن دەکەم. هۆیەکەی ئەوە بوو لە یەک کاتدا کۆمەڵێک چیڕۆکی خەیاڵی و ڕاستەقینەی ژیانی خۆی بۆ دەگێڕانەوە تاوەکو هەست و سۆزیان بجوڵێنێ. نەخێر مەحاڵە سالی وا بکات. بێدەنگ بە بێدەنگ. لێ ناگەڕێم جارێکی دی بەبێ پرسی من شتی وا بکا. هەر ئێستا دەچم بە شەق دەیهێنمە ئێرە. خوشکەکەم. ئەوە چی دەکەن لێرە؟ دەی بڕۆنە ژوورەکانتان. بەسە جار ئێستا. بڕۆ خێرا. خوشکەکەم. تێگەیشتم. تکایە چاوەڕێکە. قوربان خاتوو مێشن هاتووە دەیەوێت جەنابت ببینێ. نیگەران مەبە. دەی جل و بەرگی ئەم مناڵە بچکۆلانەیە بگۆڕن. بەسەر چاو گەورەم، دەی خاتوو سالی. بەڕێز کارمایکل، وابزانم پێویست بەوە ناکات تۆ بڕۆیتە خانووەکەی دراوسێمان. بێگومان قوربان. ڕۆنداس با مێوانەکە بێتە ژوورەوە. ببورە کە زۆرمان هێشتیەوە، تکا دەکەم فەرموو. ها؟ خۆشحاڵم بە دیتنی جەنابت. من مێنشنم، بەڕێوبەری قوتابخانەکەی تەنیشت ماڵەکەی ئێوە. منیش کریسفۆردم. لەبەر ئەوەی نەخۆشم و لە جێگا کەوتم ناتوانم هەستمەوە داوای لێبوردنت لێ دەکەم تکایە بمبورە. ئەمەش کارمایکلە و ڕاوێژکاری یاسایی منە ئیشەکانی من دەکا. ڕاوێژکاری چی؟ لە ڕاستیدا من ویستم داوا لە کارمایکل بکەم لە باتی من سەردانی تۆ بکاتن خاتوو مێنشن. مەبەستت چیە؟ هاهاهاها ئەم قسانەی تۆ بە پێکەنینم دێنێ. بەڕاستی ئەمە گرفتێکی گەورەیە تۆ پارێزەرەکەت ڕاسپێری تاوەکو گرنگی بە مەسەلەی منداڵێکی ئاوا گچکە بدات. همم مەبەستت چیە؟ ئەو یەکێکە لەو کچانەی کە لەلای ئێمەیە. لەبەر ئەوەی بێ باوکە و کەسی نیە، وەکو خێرێک لای خۆم هێشتمەوە. ئەگەر بێ پرسی ئێمەش هاتۆتە ئێرە، ئەوا پێویست ناکا پارێزەرەکەت خۆی ماندوو بکا و مەسەلەکە گەورە بێ. ئەی وا نیە بەڕێز کریسفۆرد؟ بێگومان ئەمن داوای لێبوردن دەکەم ئەگەر جەنابتی هەراسان کردبێ و بێ پرسی من هاتبێتە ئێرە. وەک گوتم با مەسەلەکە گەورە نەکەین. بەڕێز کریسفۆرد. همم، مەبەستت ئەو کیژە بچکۆلانەیە؟ همم، بێگومان. مەبەستم سالییە، سالی کرۆی، چونکە دیتوومانە هاتۆتە ئێرە. بەڵێ، ئێرە. همم، ئەم خاتوونە تێبگەینە کەوا ئێمە بە هەڵە لە یەکتری گەیشتووین. تێیبگەینە کە ئەم مەسەلەیە بە لای منەوە زۆر زۆر گرنگە. زۆر باشە پێی دەڵێم. خاتوو مێنشن، یەکەم شت ئەو کچەی کە ناوی سالی کرۆیە کە تۆ بەدوایدا هاتووی، جارێکی دیکە نایەتەوە قوتابخانەکەتان. چی؟ چی دەڵێی؟ بێجگە لە قوتابخانەکەی من بۆ سالی نیە لە هیچ جێگەیەکی دیکەدا بژی، تێگەیشتی؟ هم هم نا نا نەخێر نایەتەوە ئەو کونە مشکەی کە تۆ ناوت ناوە ژوور، لەمەودوا خانووەکەی بەڕێز کریسفۆرد دەبێتە ماڵی ئەو. ها؟ چی دەڵێی؟ ڕاستیەکەی بەڕێز کریسفۆرد نزیکترین هاوڕێی کڕۆی بوو کە دەکاتە باوکی خاتوو سالی، پێکەوە گەورەترین و بەناوبانگترین کانە ئەڵماسیان هەبوو لە جیهان. ها؟ بەناوبانگترین کانە ئەڵماس لە جیهان؟ ها؟ لەو ماوەیەی ڕابردوو بەڕێز کریسفۆرد هەمیشە بەدوای سالیدا دەگەڕا. تاوەکو ئەو میراتە زۆر و زەبەندەی باوکی بە سالی بداتەوە کە دەکاتە نیوەی سامان و داهاتی کانە ئەلماسەکە. هەروەها بەڕێز کریسفۆردیش لەبەر ئەوەی نە منداڵی هەیە و نە خزمێکی نزیک، ئەوە بڕیاری دا ئەویش هەموو سەروەت و سامانی خۆی بداتە خاتوو سالی، ئەمەش پێش ماوەیەک بە شێوەیەکی یاسایی جێبەجێ کرا. ها؟ کەواتە سالی بووە خاوەنی گەورەترین کانی ئەڵماس لە جیهان؟ ئەمە ڕاستە، دەبێ بزانی ئێستا سالی شازادەی ئەڵماسە. ئێمە زۆر گرنگیمان بە خاتوو سالی داوە و زۆریش ئاگاداری بووینە، دەبێ سالی ئەمەی لەبەرچاو بێ. ئەمن دڵنیاشم هەروایە بەڕێز کارمایکل. ئەو لەبەرچاویەتی. کەواتە وا پێویست دەکا بە چاوی خۆت بیبینی. سالی. چۆنی خاتوو مێنشن؟ شاجوانی ئەڵماس؟ زۆر سوپاسی ماندووبوونت دەکەین بەم بەفرە. خاتوو ئیمیلیا ئەم نامەیەمان بۆ هاتووە. نامە بۆ کێ هاتووە؟ بۆ خاتوو سالیە. خاتوو سالی؟ لە بنکەی پۆلیسی شاری بۆمبای هێند؟ چی بووە؟ دەبێ چی ڕووی دابێ؟ لەوانەیە هەڵەکی کردبێ وانە؟ نا نا دەزانی هەڵە ناکا نا. خاتوو ئیمیلیا تکایە بیخوێنەوە. بەڵام چۆن دەبێ بەبێ مۆڵەتی ئەو بیخوێنینەوە؟ نابێ. بەڵام سالی ناگەڕێتەوە پەیمانگا. دەکرێ کارێکی زۆر گرنگ بێ خانمەکەم. باشە. ئەی خوایە گیان چی بکەم؟ باشە دەی دەیخوێنمەوە. بەڕاستی بۆ من جوان نییە کە ئەم نامەیە بخوێنمەوە. تێدەگەن؟ ئەی خوایە گیان ئەمە وەڵامە بۆ ئەو پرسیارانەی خاتوو سالی کردبوو لە بنکە پۆلیسی بۆمبای. دەبێ چی بێ لە پۆلیس؟ بێدەنگ؟ تکایە بێدەنگ بن دەی ئازیزەکانم تا بیخوێنمەوە. خاتوو سالی دەیەوێ بزانێ مردنی کتوپڕی باوکی چۆن بووە. وا دیارە باوکی سالی بەڕاستی خاوەن کانێکی گەورەی بەرهەمهێنانی ئەڵماس بووە لە هێند. هەر لەو کاتەش لە کانە ئەڵماسەکە بەهۆی تایەکی توند گیانی لەدەستداوە. باوکی سالی شەریکێکی هەبووە بە ناوی کریسفۆرد کە ئەو توانیویەتی لە دادگا مەسەلەی لەبنهاتنی سامانی باوکی سالی چارەسەر بکا و حوکمی دادگا هەڵوەشێنێتەوە. ئێستاش کانەکە بەردەوامە لە بەرهەمهێنانی ئەڵماس، کریسفۆردیش هاتۆتە لەندەن بۆ ئەوەی ئەم هەواڵە خۆشە بە سالی ڕابگەیەنێ. سالیشی کردووەتە میراتگری خۆی. بەڵێ ئەو دراوسێمانە، ئەو لە تەنیشتمانە، بەڵێ دراوسێمانە بەڕێز کرێسفۆرد. خوشکەکەم ئەوە چیت بەسەر هاتووە؟ خوشکەکەم. جێمس، مۆلی! خراپی لێ قەوماوە. کەواتە ئەو پیاوە بێژنەی دراوسێمان ئەو ملیۆنێرەیە کە بەدوای سالیدا دەگەڕێت، وانییە؟ بەڵێ، بەڵێ ئیمیلیا. هەرچەندە ئەمە مەحاڵە باوەڕ بکرێ. ئەمە ڕاستییە. سالی وەک دڕ و گەوهەرێک بوو لەبەر دەستمان. بەڵام ئێمە پێمان نەدەزانی. ئێستاش ڕۆیشت و لەدەستمان چوو. خوایە گیان. هەموو خەتای تۆ بوو بەڵێ هەموو خەتای تۆ بوو خوشکەکەم هەموو شتێکت لەدەست دا. ئێمێلیا ئەوە چی دەڵێی؟ چی دەڵێم؟ گوێ بگرە خوشکم من وەکو تۆ زیرەک نیم بەڵام هەموو کات دەترسام لەوەی قسەیەک بکەم و تۆ لێم توڕە ببیت دەزانی؟ بەڵام ئێستا ناترسێم و دەیڵێم. ئێمێلیا. ڕاستییەکەی دەڵێم، ئەگەر بهاتایە تۆ بە شێوەیەکی چاک مامەڵەت لەگەڵ سالی بکردایە و جلوبەرگێکی باشت پێ بدایە ئێستا چیت لە دەست دەدا ها؟ ئەو هەمیشە جلێکی شڕ و دڕاوی لەبەردا بوو خراپتری خواردنی هەبوو لە هەمووی خراپتر ئەو کچەت کردە خزمەتکار و قورسترین کارت پێی کرد. ها؟ ئێمیلیا؟ چۆن دەتوانی ئەو قسانە لە ڕووی مندا بکەی؟ بێدەنگ بە خوشکم. خۆ من مردم هەتا کەی هەتا کەی بێدەنگ بم ها پێم بڵێ سالی کچێکی زۆر ژیکەڵە و باش بوو ئەگەر تۆزێک سۆز و میهرەبانیت پێ بدایە ئەوا بێگومان سوودی بۆت دەبوو بەڵام تۆ هیچت پێ نەدا ئەو زۆر لە تۆ عاقڵتر و زیرەکتر بوو بەڵێ زۆر لە تۆ عاقڵتر و زیرەکتر بوو هەر لەبەر ئەوە تۆ خۆشت نەدەویست. ئێمیلیا ئێستاش ئەو گەنجینەیە نازدارەمان لە دەست چوو، ئەوەی کە نەخشەمان بۆ دانابوو. مەسەلەکە تەنها سالی نییە، بەڵکو خەڵکی هەموو دەزانن تۆ چەندە دڵڕەقی. ئیدی منداڵەکانیان لەم قوتابخانەیە دەردێنن. بەڵێ، یەک لە دوای یەک دەریان دێنن. من و تۆ، بەڵێ من و تۆ بە تەنها دەمێنینەوە، تێدەگەی؟ وە لە کۆتاییش ئەم هەواڵە دەگاتە خێزانی سەرۆکی شارەوانی. هیچ کەسێک لەم قوتابخانەیە نزیک نابێتەوە، دەبێتە جێگەیەک بۆ ژیانی جنۆکە. ئێمیلیا بێدەنگ بە! ئێمیلیا بێدەنگ بە! تکات لێ دەکەم. من زۆر جێل بووم زۆر جێل بووم. خانمەکەم وا هەست دەکەم جارێکی تر ناگەڕێیتەوە. سۆنداس؟ خواردن؟ ئەم خواردنە لەلایەن خاتوو سالیەوە بۆ تۆیە ڤیکی خان. کەواتە خاتوو سالی منی لەبیر ماوە. بەڵێ بێگومان خاتوو سالی تۆ لەبیر ناکات. خاتوو بچکۆلە داوای لێکردم کە ئەم نامەیە بۆ تۆ بهێنم. ئەڵڵا لە خاتوو سالیەوە؟ منداڵە خۆشەویستەکان، سالی سەرلەنوێ خۆی ئامادە دەکات تاوەکو بگەڕێتەوە سەر ژیانی ئاسایی خۆی، واتە ئەو کاتەی کە دەوڵەمەند بوو، بەڵام هەرگیز هاوڕێکانی قوتابخانە و چێشتخانەی لەبیر ناکا، ئێستاش بۆتە میراتگری باوکی و هاوڕێکەی باوکی، دەبێت چارەنووسی سالی بە کوێ بگات؟